ئەم کاتتان باش بینەرانی خۆشەویست، بێریڤان حەمیدم، ئێوارەیەکی نوێی سلێمانیتان پێشکەشەکەم. هیوادارم بینەری پرۆگرامەکەمان بن. باسی تەوەرێکی گرنگ ئەکەین، باس لە گرنگی پەروەردەی میدیایی ئەکەین لەگەڵ میوانەکەم دکتۆر شوان ئادەم ئەیڤەس کە هەڵگری بڕوانامەی دکتۆرایە لە کلتورەکانی ڕۆژنامەگەری و پاراستنی مافی تایبەتمەندێتی و هەروەها سەرۆکی ڕێکخراوی چاودێری میدیایی کوردیە. دکتۆر بەخێر بێی. زۆر سپاس. خۆشحاڵم ئەمڕۆ لێرە لەگەڵ میت. زۆر سپاس. با سەرەتا لەوە دەست پێ بکەین، مەبەست لە پەروەردەی میدیایی چییە؟ بەڵێ، پەروەردەی میدیایی پرۆسەیەکی گشتگیرە کە ئامانج لێی پەروەردەکردنی بەکارهێنەر و بەرهەمێنەری پەیامی میدیاییە کە بە ئاڕاستەیەک کار بکەن ئەو پەیامانەی بەرهەم دێنرێ بە جۆرێک بێ کە کاریگەری ئەرێنی لەسەر وەرگر دروست کا و بە واتایەکی تر جۆرێکە لە خوێنەواری، خوێنەواری میدیایی کە هەر بە تەنها مەبەست لێی نووسین و قسەکردن و گوێگرتن و بینین نییە، بەڵکو خوێندنەوەی دیوی نادیار و شاراوەی ئەو پەیامانەیە کە لە میدیاکانەوە چاپ و پەخش و بڵاوەکرێنەوە و ئیشکردنە لەسەر ئەوانە. ئەم چەمکە لە ساڵانی شەستەکانە، بە تایبەت لە کۆتایەکانی شەستەکانی سەدەی ڕابردووە بۆ یەکەم جار لە وڵاتی کەنەدا ئیشی لەسەر کرا و لەوێ ئیشیان کرد لەسەر ئەوەی کە کۆمیتەیەکی بەرفراوان لەسەر ئاستی وڵات دروست کەن بۆ پێداچوونەوە بە پڕۆگرامەکانی خوێندندا و جێگیرکردنی بابەتێکی تازە بە ناوی پەروەردەی میدیایی بۆ هۆشیارکردنەوە بۆ خوێندەوارکردنی نەوەی نوێی بەکارهێنەران و بەرهەمێنەرانی میدیایی تاوەکو ئاشنا بن بەو تەکنیک و تەکنۆلۆژیایانەی کە لەو سەردەمەدا هەبوون و چۆنێتی بەکارهێنانیان، چۆنێتی تەوزیفکردنیان لەو بوارانەی کە پێویستن و چۆنێتی سوود لێ وەرگرتنیان وەکو وتم بە ئاڕاستەیەکی ئەرێنییە و دوورکەوتنەوە لە زیانەکانی یا لە خراپ بەکارهێنانی میدیا. لە ساڵانی هەشتاکان بە تایبەت لە 82 یونسکۆ کۆنفرانسێکی نێودەوڵەتی لەسەر ساز کرد و یەکێ لە ڕاسپاردەکانی کە لەو کۆنفرانسەیا هاتە دەرەوە ئەوە بوو کە وڵاتان ناچار بکەن پێداچوونەوە بە سیستمی پەروەردەیی خۆیاندا بکەن بە جۆرێک کە پڕۆگرامێکی تایبەتمەند بە پەروەردەی میدیایی لە قۆناغەکانی باخچەی ساوایان و تاوەکو ئەگاتە پێش زانکۆ بخوێنرێ و بە جیاوازی با بڵێن قۆناغەکان تێیدا ئیش لەسەرەوە بکرێت کە بەکارهێنەر و وەرگر هۆشیار بکرێتەوە کە لەوەی هەموو پەیامێکی میدیایی وەکواڵێ بەبێ فلتەر، بەبێ چاودێری کردن، بەبێ هەڵسەنگاندن تێنەپەڕێنێ، بەڵکو قسەی هەبێ لەسەر ئەو پەیامانەی کە لە میدیاکانەوە چاپ و پەخش و بڵاوەکرێنەوە، بە جۆرێک ئەوانەیان کە باش و پۆزەتیڤن وەری بگرێ و ئەوانەشیان کە نەگەتیڤن و ئەکرێ سکاڵای لەسەر بەرزکاتەوە و گوشار لەسەر کەناڵەکان دروست کا، بە جۆرە لە جۆرەکان ببێتە هێزێکی چاودێریکەر بەسەر پەیامی میدیایەوە. ئێمە ئەزانین لە دابەشکردنی سیستمی سیاسیە دەسەڵاتەکانی یاسادانانمان هەیە کە خۆی لە پەرلەمان ئەبینێتەوە، دەسەڵاتی جێبەجێکردن کە خۆی لە حکوومەتە ئەبینێتەوە و دەسەڵاتی دادوەری خۆی لە سیستمی دادوەری ئەبینێتەوە و میدیا وەکو دەسەڵاتێکی مەجازی کە چاودێری ئەم سێ دەسەڵاتەی دیکە ئەکا، بەڵام ئێستا باس لە دەسەڵاتی پێنجەم ئەکەن کە ئەو دەسەڵاتەیە کە ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و هاوڵاتیان ئەبنە ڕەقیب بەسەر میدیاوە، یانی جاران بە تەنها میدیا بوو ڕەقیب بوو یا چاودێر بوو بەسەر دەسەڵاتەکانی دیکەوە، بەڵام ئێستا میدیاش لەبەرئەوەی بە ئاڕاستەیەکی باش بەکار نایەنرێ و خراپ پەیامەکانی تەوزیف ئەکا بەکاری ئەیەنێ و کاریگەری نێگەتیفی هەیە لەسەر وەرگر، ئێستا هاوڵاتیانیش بە جۆرە لە جۆرەکان بوون بە چاودێر بەسەر ئەو پەیامانەی کە میدیاکان پەخشی ئەکەن، تەبعەن بە پێی جیاوازی کولتوور و سیستمە سیاسییەکان لە وڵاتانی دیموکراتیدا باشتر ئیش لەسەر وەکو ئەڵێ تابەتمەندیەکانی پەروەردەی میدیایی و جێبەجێکردنی ئەکرێ، لە وڵاتانی دیکتاتۆریدا بە پێچەوانەوە زۆر گرنگی پێ نادرێ و بگرە بە جۆرە لە جۆرەکان بە موبەڕمەج بە بەرنامە ئیش لەسەر شێواندنی میدیا ئەکرێ، ئیش لەسەر خراپ بەکارهێنانی پەیامی میدیایی ئەکرێ تاوەکو ئامانجی گەورەتری میدیایی کە خۆی لە ئامانجی سیاسی یا ئابووری یا ئامانجی دیکەی خاوەن بەرژەوەندیەکان لە وڵاتەیە لەو شوێنەیە جێبەجێ بێ. باشە دکتۆر ئەمەوێت باسم لەو بۆ بکەیت ئایا لە کوردستاندا مەنهەجێکمان هەیە تاوەکو بەهۆیەوە بتوانین میدیا بناسین یاخود کەسێکی ئەکادمی لە میدیادا میدیاکارێک بەرهەم بهێنین؟ بەڵێ ئێمە ئەبێ پرسیارەکە وا بکەین سەرچاوەکانی پێگەیاندنی ڕۆژنامەوان یا بەرهەمێنەری میدیایی لە کوردستانە لە کوێوەن؟ ئێمە. ئەزانی لە کوردستانا هەندێ نێوەندی ئەکادیمیمان هەیە کە خۆی لە بەشە زانستیەکانی زانکۆ و پەیمانگاکان ئەبیننەوە کە لە ئێستادا چەند بەشێکی جیاواز هەن بە ناوی وەک ڕاگەیاندن، وەک تەکنیکی میدیا، پەیوەندە گشتیەکان و بازاڕگەری، دیجیتاڵ میدیا، ڕۆژنامەگەری ئەلکترۆنی لەژێر ئەم عینوانانەدا لە زانکۆ و پەیمانگاکانی هەرێمی کوردستاندا ساڵانە ژمارەیەک لە قوتابیان و خوێندکاران پێگەیەنن و ئەمانە لە ڕووی تیۆریەوە تا ڕادەیەک وەک وەڵێ پرچەک ئەکرێن، بەڵام گرفتی گەورەیان ئەوەیە کە لە ڕووی پراکتیکیەوە هێشتا لاوازن لەبەرئەوەی ئەوەی کە پێی ئەوترێ تاقیگەی میدیاییان لاوازە وەکو پێویست ئامراز و ئامێری پێویستی تیایان نییە و ژمارەی فێرخوازان زۆرن ناتوانن وەکو پێویست سوود لەو ئامێرانە ببینن کە لەو شوێنانەیە هەیە و لە هەندێک شوێن هەر تاقیگەی میدیاییان نییە واتە زۆرتر شتەکان بە شێوەیەکی تیۆری وەرگن ئەمە نێوەندێکە بۆ پێگەیاندنی با بڵێن نەوەی نوێی ڕۆژنامەنووسان نێوەندێکی دیکە ئەوەیە کە ڕێکخراوەکان یاخود پەیمانگاکانی کە تایبەتن بە پێگەیاندنی ڕۆژنامەوان لێوەدا خولی بەردەوام ئەکەنەوە بۆ پێگەیاندنی ڕۆژنامەنووسان یا ئەوانەی کە ئارەزوومەندن یاخود ئەوەیە بۆ هۆی ناسراوی و مەحسوبیەت و مەنسوبیەت و واستەی هەندێک کەسەوە ئەتوانێ کەسێک لە کەناڵێک یا دەزگایەکا دابمەزرێنەوە لەوێ بە عەمەلی بچێتە ناو ئیشەکەوە و فێر بێ. ئەم دوو سەرچاوەمان هەیە بۆ فێربوون یا پێگەیاندنی ڕۆژنامەوان. بەڵام بە شێوەیەکی ئەکادمی و بە شێوەیەکی سیستماتیک بیر لە پەروەردەی میدیایی نەکراوەتەوە. ئێمە ساڵی ڕابردوو وەکو ڕێکخراوی چاودێری میدیای کوردی لەگەڵ بەشی ڕاگەیاندن لە زانکۆی هەڵەبجە سیمپۆزیەمێکمان بۆ خوێندن و پەروەردەی میدیایی لە هەرێمی کوردستانا ڕێکخست کە چوار پانێڵ بوو و لەوێدا کۆمەڵە پسپۆڕ لە ڕوانگەی جیاواز جیاوازەوە شەنوکەوی بابەتەکانیان کرد هەم لە ڕووی پڕۆگرامی خوێندنی میدیاییەوە هەم لە ڕووی ئەوانەی کە وانەی میدیایی ئەڵێنەوە هەم لە ڕووی ژینگەی کارکردنی میدیاییەوە، هەم لە ڕووی ئەو capacity و بینایانەی کە بۆ خوێندنی میدیایی لە هەرێمی کوردستانە تەرخان کراون و لە کۆتاییشا کۆمەڵێک ڕاسپاردەمان بەرهەم هێنا و ئاڕاستەی هەریەک لە وەزارەتەکانی ڕۆشنبیری و پەروەردە و خوێندنی باڵا و ڕاگەیاندنمان کرد، ڕۆشنبیری و لاوانمان کرد. یەکێ لە ینەکان یان یەکێ لە ڕاسپاردەکانن دووبارەکردنەوەی هەمان ئەو ڕاسپاردەی کۆنفرانسی ساڵ 1982 یونسکۆ بوو، کە بیر لەوە بکرێتەوە پڕۆگرامی پەروەردەی میدیایی لە قۆناغەکانی باخچەی ساوان و تاوەکو زانکۆ دابمرێ و ئیشی لەسەر بکرێ، بەڵام بەداخەوە تا ئێستا ئەو وەزارەتانە هیچیان هیچ کامیان نە هاتوون بە تەنگ با بڵێن ڕاسپاردەکانەوە و ئیشیان لەسەر نەکردووە و دۆخی دارایی کوردستان و دۆخی سیاسی کوردستان بە جۆرێک شێواوە کە ڕەنگە ئێستا تەرکیزی ئەو وەزارەتانەش لەسەر کۆمەڵێ بابەتی دیکە بێ، یەکێ لەوانە ڕەنگە دابینکردنی مووچە بێ لە ئەفزەلیەتی خۆیان وەک لەوەی کە بگەڕێن بە دوای ئەو کەم و کورتیانەی کە لە پرۆگرامەکانی خوێندنا هەیە چییە پڕی بکەنەوە. بەڵام بۆ دوور مەوداتر ئەمە ئەبێ یەکێک بێ لەو بابەتانەی کە بکرێتە نێو پرۆگرامەکانی خوێندنەوە. بەڵام بۆ وەڵامی پرسیارەکەی بەڕێزت نەخێر تا ئێستا لە کوردستانا هیچ ناوەندێکی ئەکادیمی تەبەنی پڕۆژەی پەروەردەی میدیایی نەکردووە کە ببێتە مەنهەجێک و لە نێوەندەکانی خوێندندا بخوێنرێ. ئێمە یەکێ لەو پێشنیازانەی کە کردمان بۆ ئەمە ئەگەر پڕۆگرامێکمان هەبێ بۆ پەروەردەی میدیایی لە باخچەی ساوایان و تاوەکو قۆناغی پێش زانکۆ ئەو کاتە بەشێکی زۆر لەوانەی کە دەرچوون لە بەشەکانی ڕاگەیاندن و دیجیتاڵ میدیاوانە ئەتوانرێت دابمەزرێن ئەم بابەتە بڵێنەوە یانی وەکو بابەتێکی پسپۆڕی ئیشی لەسەر بکەن و بیڵێنەوە و بەمەش تۆ ئەتوانی هەنگاوێکی گەورە بنێی لەوەی کە هەم بەرهەمێنەری پەیامی میدیایی کە خۆی لە کەناڵەکانی ڕاگەیاندنا ئەبینێتەوە، هەم بەکارهێنەرانی پەیامی میدیایی کە خۆی لە وەرگرانا ئەبینێتەوە، ئەنجا وەرگری ڕادیۆ بێ یا ڕۆژنامە بێ یا تەلەفزیۆن بێ یا دیجیتاڵ میدیا بێ، ئەمانە هۆشیارتر ئەبن و ئاگادار ئەبن لەوەی کە ئەو پەیامانەی بڵاوەکرێنەوە چەنەیان لە ڕووی پیشەییەوە گونجاون بۆ بڵاوکردنەوە و چەنەیان لە ڕووی پیشەییەوە نەگونجاون، لەگەڵ پێوەرەکانی ڕێسا پیشەییەکانی ڕاگەیاندنا ئەگونجێن یا ناگونجێن و چەندیان بەریەکەوتنیان هەیە لەگەڵ یاساکانە. ئێستا بۆ نموونە ئێمە زۆر جار لە کەناڵەکانی ڕاگەیاندنی هەرێمی کوردستانا ئەبینین بەرنامەی خەست و خۆڵ ئەکرێ و بەشێکی زۆری ناوزڕاندنی تێدایە، جنێودانی تێدایە، تۆمەت خستنە پاڵی تیایە، دەستوەردان نێو ژیانی تایبەتی کەسەکانی تێدایە، سوکایەتی کردن بە کەسەکانی تێدایە، بە سومبولە نەتەوەیی و ئاینییەکانی تێدایە، کە ئەمانە بەشێکی زۆریان لە ڕووی یاساییەوە قەدەغە کراون، هەم بەپێی یاساکانی هەرێمی کوردستان، هەم بەپێی یاساکانی عێراق کە هەرێمی کوردستان بەشێکە لە حکوومەتی فیدراڵی عێراق. و لە ڕووی پێوەرە پیشەییەکانیشەوە مەسەلەن نەگونجاو و ڕێگەپێنەدراوە، بەڵام زۆربەی کەناڵەکان بەبێ. گوێدانە ئەو ڕێسا پیشەییانە بەبێ گوێدانە یاسا بەرکارەکان ڕۆژانە ئەبینین دووبارە یەکەنەوە هیچ نێوەندێکی مەعنی نییە بەوەی کە چاودێری ناوەڕۆکی ئەم پەیامانە بکا و لێپرسینەوەیان لەگەڵا بکا. ڕاستە هەندێ جار بەڕێوەبەرایەتی گشتی ڕاگەیاندن هەیە لە نێو وەزارەتی ڕۆشنبیری هەندێ جار با بڵێن ئاگادارکردنەوە بۆ کەناڵەکان ئەنێرێ یا هەندێ جۆری بەرنامە و کلیپ و گۆرانی و ئەوانە ڕاگرێ بەڵام لەبەرئەوەی بەدواداچوونی نییە ڕاستەکەی زۆر تەسیری نییە ئێستا دوایینیان گۆرانیبێژێکی کورد کە ناوڕۆ بە ناوەڕۆکێکی زۆر سێکسی گۆرانیەکی بەرهەم هێناوە لەلایەن وەزارەتی ڕۆشنبیریەوە ڕاگیراوە بەڵام ئێستا سەردەمێکە کە ڕێنمایەکان وەکو پێویست ناتوانرێت جێبەجێ بکرێت لەبەرئەوەی تۆ ئەگەر قەرار بێ لە تەلەڤزیۆنێک ڕایگری لە ڕادیۆیەک ڕایگری لە چاپکراوێکا نەیەڵی چاپ بکرێ ئەو وەسایلی خۆی بەدەسەوەیە ئەو تۆڕە کۆمەڵایەتیەکانی بەدەسەوەیە یوتوبی بەدەسەوەیە فەیسبوک و ئینستگرام و سناپچات و تیکتۆک و نازانم تویتەر و ئەوانەی بەدەسەوەیە کە ئەتوانێت لەوێ بڵاوی کاتەوە و بەبێ گوێدانە هیچ پێوەرێک ئینجا ئێستا سەردەمەکەش بە جۆرێکە هەندێ بابەت هەیە خەڵک یەکسەر خۆی download ی ئەکا لای خۆی ئەیهێڵێتەوە تۆ هەرچەنە قەدەغەی کەی ڕەنگە نەتوانرێ وەکو پێویست بەری پێ بگرێ بۆیە ئەمە پێویستی بە ڕیفۆرمێکی ڕیشەیی هەیە ئەو ڕیفۆرمە ڕیشەیە بەشێکی ئەشێ لە ڕێی دانانی پرۆگرامی پەروەردەی میدیاییەوە دەست پێ بکە کە هەم باوک و دایکەکان مناڵەکانیان ڕابێنن هەم ئەو دادانەی ئەو کەسانەی کە لە باخچەکانی ساوایان ئیشەکەن ئەو مناڵانە ڕابێنن کە چۆن و بە چ شێوەیەک بۆ نمونە ئایپاد بەکاربێنن مۆبایل بەکاربێنن کاتەکانی سەیرکردنی بۆ نمونە تەلەفزیۆنیان کەی بێ سەیری چ پرۆگرامێ بکەن و لەنێو دەزگاکانی ڕاگەیاندنیشا مەسەلەن زەرورە دەزگاکانی ڕاگەیاندن ناچار بکرێن کە ڕاوێژکاری میدیاییان هەبێ، ڕاوێژکاری دەروونییان هەبێ، ڕاوێژکاری پەروەردەییان هەبێ، ڕاوێژکاری یاساییان هەبێ بۆ ئەوەی ئەو پاشاگەردانەی کە ئێستا هەیە لە کەناڵەکانی ڕاگەیاندنا بێ پەروا بەبێ هیچ بەرپرسارێتیەکی پیشەیی و یاسایی ڕێگە بە هەموو بابەتێک ئەڕوا ئەدەن کە بڕوا کە بەڕاستی تاسیراتەکەی لە 5 بۆ 10 ساڵی داهاتووە زۆر خراپتر ئەبێ و ئەبینین ئێستا هەندێ دیاردەی وەکو کوشتن، خۆکوشتن و دیاردەی کۆمەڵاتی دیکە زۆر بەربڵاوە کە بەشێکی تەسیرەکەی بۆ نەبوونی دەرگاوان، نەبوونی فلتەر لە کەناڵەکانی ڕاگەیاندن ئەگەڕێتەوە. باشە دکتۆر شتێک هەیە بە ناوی ئازادی ڕادەربڕین و هەروەها ئازادی دەستگەشتن بە زانیاری. ئەمە وا لە میدیاکار ئەمە ئەمە یاسایەکە و مافی میدیاکارە. بەڵام هەست ناکەیت میدیاکار لەمە بە غەڵەت تێگەشتووە بەوەی کە وەکو خۆت باست کرد ئەو فەوزای میدیایەی کە هەیە تەشهیر کردنە ناوزڕاندنە ئەمانی کە لە میدیاکانە بەکاردێن هەست ناکەیت جیاوازیەک هەیە لەو بینەیە خەڵک ئەو چەمکانەی تێکەڵ خراپ سوودیان لێ وەرگرن. ئێمە ئازادی دەربڕین و ڕۆژنامەگەریمان هەیە. ئازادی دەربڕین و ڕۆژنامەگەری گرێدراوی بەرپرسارێتییە. یانی من ناتوانم هەچی لە دڵمایە، هەچی پێم خۆشە، هەچی ئەمەوێ بەرامبەر تۆ بیکەم و پێم وابێ ئەمە بەشێکە لە ئازادی دەربڕین و ڕۆژنامەگەری من و ڕێگە نەیەم تۆ بەرامبەر من بیکەیتەوە. ئەگەر قەرار بێ من بیکەم ئەبێ تۆش بەرامبەر من بیکەیتەوە. بەڵام ئەگەر ئەمە ڕووبا ئەو کاتە فەوزا دروست دەبێت، بۆ ئەوەی ئەم فەوزایە دروست نەبێت یاسا دانراوە، یاسا یەکێ لە ئیشەکانی، یەکێ لە پێناسەکانی ئەڵێ کۆمەڵە بنەمایەکی گشتگیر و abstract ە کە دەسەڵاتی یاسادانە لە هەر وڵاتێکا دەری ئەکا بە ئامانجی ڕێکخستنی پەیوەندیە کۆمەڵایەتیەکانی نێوان کەسەکان و ئەو کەسەی کە سەرپێچی ئەکا بە هێزێکی زۆرەکی یانی سیفەتی ئیلزامی هەیە ناچار ئەکرێ کە یاساکەی بەسەرا جێبەجێ بکرێ. ئێمە لە کوردستانە ڕاستە یاسامان هەیە، یاسای ژمارە 35 ڕۆژنامەگەریمان هەیە لە 2007 ەوە دەرچووە، یاسای مافی دەستگەیشتن بە زانیاریمان هەیە، ژمارە 11 ساڵی 2013 یاسای خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندیکردنمان هەیە، بەڵام ئەم یاسایانە جگە لەوەی وەکو پێویست جێبەجێ نەکراون و زۆر جاریش خراپ بەکارئەهێنرێن، خراپ سوودیان لێ وەرەگیرێ. بۆ نموونە ئێمە وتمان ئازادی دەربرین ڕۆژنامەگەری گرێدراوی بەرپرسارەتیە، ئەگەر تۆ هەستت بە بەرپرسارەتی نەکرد لەو شتانەی کە ئەیڵێی، کە چاپی ئەکەی، کە پەخشی ئەکەی، کە بڵاوی ئەکەیتەوە، ئەو کاتە جۆرێکی تر دروست ئەبێ پێی ئەوترێ بەڕەڵایی دەربڕین. ئینجا ئەوەی لە کوردستان هەیە بەڕاستی جۆری دووەمە، یانی بەڕەڵایی دەربڕینە بەوەی کە ئەوانەی بەکاری ئەێنن بە تایبەت ئێستا شەپۆلێک هەیە لە نێو تۆڕە کۆمەڵایەتیەکانە و تۆڕە کۆمەڵایەتیەکان، هیچ جۆرە دەرگاوانێکی نییە، هیچ جۆرە فلتەرێکی نییە، کابرا بە پێی ئاستی تێگەیشتن و پێگەیشتنی خۆی لە شتەکان بابەتەکان بڵاوەکاتەوە. بۆ نمونە هەموویان خۆ ڕۆژنامەوان نین، هەموویان خۆ نەیان خوێندووە لە بواری میدیاییدا، هەموویان با بڵێن. مادە قانونیەکانی ناوزڕاندن و جنێودان و تۆمەت بەخشینەوە نازانن، هەموویان سزاکانی خراپ بەکارهێنانی ئامێرە تەکنۆلۆژیەکان نازانن. بۆیە ئەوەی کە لە کوردستانا هەیە و باسی ئەکرێ بۆی پاشاگەردانی هەیە، تێکەڵاوکردنی ئازادیی دەربڕین و ڕۆژنامەگەرییە و خراپ بەکارهێنانێتی بۆ مەبەستی تایبەتی یا هەندێ جار مەبەستی سیاسی. ئێستا ئێمە ئەزانین بەشێکی زۆرە حیزبە کوردیەکان وەکۆڵێ قفڵێکیان لە مەکتەبی ڕێکخستنیان یاوە، زۆر ئیشی پێ ناکەن، بەڵکو مەکتەبی تۆڕە کۆمەڵایەتیەکانیان دروست کردووە، خەڵکیان دامەزراندووە بۆ ئەوەی لە ڕێگەی page و account ی ساختەوە هێرش بکەنە سەر ئەو هێزە نەیارانەی کە خۆیان ئەیانەوێ یا ئەو کەسانەی کە بە هێز و هەژموونی هەیە لەسەر ئاڕاستەی بیرکردنەوەی خەڵکی لەسەر دەسەڵاتیان. بۆیە ئەبینی تۆ ناوبەناو بۆ نموونە کەسێک کە تا دوێنێ پیاوی باش بووە، ژنێکی باش بووە، زۆر موحتەرەم بووە، زۆر ڕێزلێگیراو بووە، لە پڕێکا هروژمێکی بەرفراوان لە تۆڕە کۆمەڵایەتەکانەوە ئەکرێت و زۆر جاریش کۆلاج و مۆنتاج بۆ وێنەکانی بۆ ڤیدیۆکانی ئەکرێ، شتی زۆر نەشیاو و نەگونجاو بڵاوئەکرێتەوە کە ئەمە بەڕاستی پێویستی بە ڕێکخستنەوە هەیە، پێویستی بە چاودێریکردن هەیە، پێویستی بە دانانی بەربەست هەیە، بەڵام بەربەستێک بە ئامانجی ئەوەی کە هەموومان سوود لەو ئازادی دەربڕین و ڕۆژنامەگەرییە وەربگرین کە ئیدعای بۆ ئەکەین، کە وەکو ئەڵێ هەوڵی بۆ ئەیەین. چونکە ئەگەر ئەم فەوزایە بەربڵاو بێ ئەو کاتە کەسمان پارێزراو نین و کەسیشمان ناتوانێت بەرگری لە خۆی بکا. باشە وەکو وەکو باست لەوە کرد کە لە زانکۆکاندا زیاترینی ئەو خوێندکارانەی کە لەوێ لە بەشی میدیایان شتەکان بە نازەری وەرەگرن ڕەنگە ژمارەی خوێندکارەکان زۆر بێت یاخود ڕەنگە ئامێر لە بەردەستانە بێت تاکو بە عملی ئەو ئیشانە بکەن. وزائیدەن تەنها خوێندنی لە خولێکا بخوێنیت و بیتە سەر شاشە ئەمانە هۆکار نین بۆ ئەوەی کەوا میدیاکارێکی پیشەیی بەرهەم نێت؟ بەڵێ بەشێکی هۆکارەکە بەڕاستی ئەم نێوەندە پیشەیی و نێوەندە ئەکادیمیەکانن یانی خەلەلەکە لەوێوە دروست دەبێ ئێمە ئەگەر بە وردتر قسەی لەسەر بکەین تۆ ئەبێ لە نێوەندە ئەکادیمیەکانەوە قسە لەسەر ئەوە بکەی کێ کێن ئەوانەی کە بابەتە میدیایەکان ئەڵێنەوە وانە میدیایەکان ئەڵێنەوە هەتا لە ڕووی تیۆریەوە کێن ئەوانەی بە پراکتیکی وانە میدیایەکان ئیشیان لەسەر ئەکەن و خوێندکاران یا قوتابیان یا فێرخوازان ڕائەیەنن لەسەر ئەوەی کە چۆن هەواڵێکی باش داڕێژن، چۆن بەرنامجێکی باش بەرهەم بێنن، چۆن ڕیپۆرتاژێکی گونجاو بکەن، چۆن نازانم بەدواداچوونێکی ورد بکەن، ڕاپۆرتێکی بنکۆڵکاری بکەن. ئەبێ لە ئاستی با بڵێن مامۆستاکان بۆ ئاستی پڕۆگرامی خوێندنەکان ئایا ئەو بابەتانەی ئەیخوێنن بە ڕاستی لەگەڵ ئەم سەردەمەیا ئەگونجێ؟ لەگەڵ ئەو پێشکەوتنە بەرفراوانەی ئێستایا دەگونجێ ئەو بابەتانە؟ ئێمە لەم ڕۆژانەیا لە زانکۆی پۆڵیتەکنیکی سلێمانی بۆ یەکەم جار دیداری خوێندکارانی میدیامان ڕێکخست کە لەوێیا بەشێکی زۆری خوێندکاران بەرهەمەکانی خۆیان ئەوانەی کە کردبوویان بە پێی ئەو ئیمکانەتی لە بەردەستانە ئیتر ئایا بە مۆبایل کردوێتی بە کامێرە کردوێتی یا بە هەر شێوەیەک بی لەوێ بینیمان کاتێک ڕەخنەگرەکان یا ئەوانەی کە بانگێشت کرابوون بۆ ئەوەی هەڵسەنگاندن بکەن بۆ بەرهەمەکان هەندێک بابەتیان باس دەکرد کە ئێمە هەستمانە کرد لە پڕۆگرامەکانی خوێندنا وجودی نییە. بۆ نموونە لە نێوەندەکانی خوێندنی میدیایی لە هەرێمی کوردستان لە زانکۆ و پەیمانگاکاندا هەرگیز ئینارە ناخوێنرێ. هەرگیز مەسەلەن مۆنتاژ ناخوێنرێ بەو مکەسەفی کە هەیە، هەرگیز با بڵێن مەجالی makeup و تەجمیلاتی ناو ستۆدیۆ و جوانکاری و دیزاین و گرافیک و ئەمانە ناخوێنرێن بۆ مکەسەفیە کە ئەگەر کەسێک لەوێ دەرچوو ئیسفادەی لێ بکا بۆ نمونە بێتە کەناڵەکەی تۆ ببێت بە graphic design ببێ بە مۆنتێرێکی باش ببێ بە کامێرامانێکی باش یانی ئەمانە پێویستی بە پێداچوونەوەی هەیە یانی تۆ ئەبێ هاوسەنگیەک ڕابگری لە بەینی ئەوەی کە لە واقع پیشەییەکەیا هەیە لە بازاڕا هەیە لەگەڵ ئەوەی کە لە نێوەندە ئەکادیمیەکەیا هەیە ئێمە ساڵانە ئەبینین دەیان خوێندکار ئەڵێ کاکە ئەچینە کەناڵەکانی ڕاگەیاندن ئیشمان پێ ناکەن لەبەرئەوەی پێمان وایە پێیان پێمان ئەڵێن کە ئێوە هیچ فێر نەبوون و ئێمە ئیسفادەتان لێ ناکەین کەناڵێکی میدیایی پێویستی بە کەسێکە پێگەیشتبێت ئیشی پێ بکات نەک لەوەی کەناڵەکە ببێتە مەدرەسەیەک بۆی و دیسان سەر لە نوێ فێری کاتەوە ئەوانە بۆیە پێویستە پێویستە هەم لە ڕووی مەنهەجیەوە لە ڕووی ئەکادیمیەوە پێداچوونەوە بە پرۆگرامەکانی خوێندن بەو کەسانەی کە دەرسەکان ئەڵێتەوە بە ژینگەی کارکردنی یا خوێندنی میدیایی بکرێ و دوایەوە ئیش لەسەرەوە بکرێ. هەندێک پڕۆگرام جۆرێک لە ستانداردی بدرێتێ نەک ئەوەی هەر کەسە بۆ نمونە لەو ماوەی پێشوە من کەسێکم بینی تا دوێنێ مۆدێل بوو کەچی بینیم لە پەیجەکەی خۆی خولی ڕۆژنامەوانی بۆ بێژەریە کردەوە لە کاتێکا خۆی یەکێکە لەو بێژەرانەی کە مەسەلەن ئەگەر بە هەڵسەنگاندنا بڕوا ڕەنگە دەرنەچێ یا هین نەبێ. یانی ئێستا هیچ فلتەرێک نەماوە بۆ ئەوەی کە کەسێک کە بابەتە میدیایەکان ئەڵێتەوە یا خولی ڕۆژنامەوانی ئەکاتەوە کە ئەمانە بەڕاستی پێویستی بەوە هەیە سەر لە نوێ هەم پێداچوونەوەیان بکرێت لە ڕووی ئەکادیمیەوە لە ڕووی پیشەییشەوە. جانبە ئەکادیمیەکەی ئیشی وەزارەتەکانی پەروەردە و خوێندنی باڵایە کە بێنە سەر خەت و ئیشی تیا بکەن، جانبە پیشەییەکەی ئیشی دەزگا و دامەزراوەکانی وەکو سەندیکای ڕۆژنامەنووسانە، وەکو ڕێکخراوەکانی تایبەتمەندە بە بواری میدیا کە ئەوان لە ڕووی پیشەییەوە هەڵسەنگاندن بکەن و ئیشیان لەسەر بکەن. باشە دکتۆر شوان کێشەی ئێمە لەم ڕۆژەیە ئەوەیە کە کێشەکان نەزانین چیا چارەسەرەکەش هێزدانین بەڵام چارەسەرەکەی بە جۆرێک نییە کە دوور مەودا بێ چارەسەرەکە بۆ ئەمڕۆ چارەسەرە بەڵام ئەگەری هەیە سبەینێ چارەسەرەکە خۆی ببێ بە کێشەیەکی تر هۆکار چییە ئەمە بۆچی ئێمە چارەسەرێکی بنبڕکەر دانانێین بۆ ئەو کێشانە؟ چارەسەری بنبڕکەر هەیە، بەڵام ئەوەی کە ئیدارەی ئەم وڵاتە ئەکا لە ڕووی سیاسیەوە، لە ڕووی ئابوورییەوە، لە ڕووی میدیاییەوە، لە ڕووی کۆمەڵایەتیەوە خۆی نایەوێ. خۆی نایەوێ میدیایەکی باشمان هەبێ، خۆی نایەوێ پەیامێکی میدیایی باشمان هەبێ. یانی ئەوەی کە تۆ دەسەڵاتدارە لەم وڵاتە، تۆ دێقەت بە بەشێکی زۆری جگە لەوەی لە حزبەکەیەوە کەناڵی ڕەسمی هەیە، خۆشی کەناڵی هەیە. خۆشی مەسەلەن ڕاستەوخۆ بێ یا ناڕاستەوخۆ پشتگیری هەندێک کەناڵی میدیایی ئەکا. ئەم کەناڵە میدیایانە بۆ چییە؟ بۆ ئەوەیە لە ڕووی سیاسیەوە تەوزیفی ئەم کارەکتەرە بکات لە شوێنێکا کە پێویستیەتی، بۆ نمونە ئەم کەناڵە میدیایە وەکو مەکینەیەکی ئیعلامی بخاتە گەڕ بۆ ئەوەی بە شان و باڵی ئەمە هەڵبا و ئەو نەیارەکانی بشکێنێ و بچێتە ناوە. بۆیە ئێمە یەکێ لەو چالاکیانەی وەکو ڕێکخراوی چاودێری میدیای کوردی کردمان لە ساڵی 2019 زنجیرە focus group ێکمان ئەنجامدا، یەکێ لەوانەی کە ئیشمان لەسەر کردن کارکردن بوو لەسەر هەموارکردنەوەی یاسای ژمارە حەڤەی حزبە کوردییەکان کە لە بڕگەی سێیەمیدا مادەی سێیەمیدا بە دەق هاتووە کە هەموو ڕێکخراوێکی سیاسی بۆی هەیە کەناڵی ڕاگەیاندنی هەبێ یانی تەحدیدی نەکردووە ژمارەی کەناڵە ڕاگەیاندنەکانی چەند بێ ئەم ڕاگەیاندنانە ڕاستەوخۆ سەر بەو بن یا ناڕاستەوخۆ بێ لە سێبەرا بێ و بە پەنهانی ئیش بکەن، کارەکتەرەکانی ناو ئەم حیزبە ئیش بکەن، یانی ئەوانەی هەموو دەستنیشان نەکردوە کە ئەمە مەفروزە تەحدید بکرێ، یانی ناکرێ من کابرایەکم بەس لەبەرئەوەی پارەم هەیە و سەرمایەم هەیە ئیتر بۆم هەبێ کەناڵی ڕاگەیاندن بکەمەوە و بە ئارەزووی خۆم کێم بوێ وەک وەڵێ تەشهیری پێ بکەم، کێم بوێ لێی بەم لەو شوێنانەی کە بە پێویستی ئەزانم، یانی ئەمانە ئەگەر دەقەت بەی لە ساڵانی پەنجاکانە بۆ نمونە حکوومەتی عێراقی ئەوکاتە تەنها ڕێگەی بە کەسێک ئەیا کە ببێتە خاوەن ئیمتیاز و سەرنووسەری ڕۆژنامەیەک کە دەرچووی کۆلێژی حقوق بێ. بۆ نمونە لە هەموو ئەگەر پارتی دیموکراتی کوردستان بە نمونە وەرگرین کە کاتێک کە ڕۆژنامەیەک دەرەکا لە هەموو ستافەکەیا کەسێک ئەدۆزێتەوە بە ناوی ئیبراهیم ئەحمەد لە ڕێگەی ئەوەوە ئێت لەبەرئەوەی دەرچووی بەشی حقوق بووە بەشی یاسا بووە ئنجا توانیویەتی با بڵێن ببێتە خاوەن ئیمتیازی یا سەرنووسەری ڕۆژنامەکە بەڵام ئێستا ئەو فلتەرە نەماوە. یانی تۆ بەس پارەت هەبێ ئەتوانی گۆڤار دەرکەی ئەتوانی کەناڵی میدیایی دانێی ئەتوانی یانی چیت بوێ ئەتوانی بیکەی کە ئەمانە بەڕاستی نەمانی ئەم جۆرە فلترانە وەکۆڵێ زیانێکی زۆری گەیاندووە بە ناوەڕۆکی و پەیامانەی کە لە میدیاکانەوە دەرەچێت بۆیە پێویستە پێداچوونەوەیەکی باش بکرێت ڕیفۆرمێکی باش بکرێت خاوەندەرێتی کەناڵەکانی میدیا کۆمەڵێ پێوەری بۆ دانرێ، تایبەتمەندێتی بۆ دانرێ، بۆ نمونە یەکێ لەو پێوەرانە مەرج نیە هەر پارە دەبێ، مەفروزە کەسێک بێ کە شارەزای ئەم مەجالە بێ، چونکە کە شارەزای مەجالەکەی بوو ڕەنگە نەکەویتە هەندێ هەڵەوە کە ئێسە بە ئاشکرا ئەکرێ، ئەوە جگە لەوەی ئێمە ئەبێ ئەوەمان لەبەرچاو بێ کە ئێسە بەشێکی زۆری ئەو هەڵانەی کە لە میدیایا ئەکرێ، ئەو پاشاگەردانەی کە ئەکرێ موبەڕمەجە، بە بەرنامە ئەکرێ. من هەر نمونەیەکێ بەمێ ئێسە. هەندێ بازرگان هەن ئیحترامەن بۆ بەڕێزت و بۆ بینەرەکانێ ئیشی هێنانی باندی لەشفرۆشیەکە ینی وەکو جۆرێک لە کەسابەت ئەم باندە لەشفراشیانەی کە نازانم یاسایەک هەیە ڕێگەیان پێ با ئێنە کوردستان وەلێ ئێستا لە کوردستان لە پارێزگاکانە لە زۆربەیانە ئەم باندانە ئیشەکەن و بەشێک لەوانەی کە ئەیهێنن ئەم جۆرە بازرگانیە ئەکەن خاوەنی کەناڵی میدیایین. ئێد ئەم کەسانەی کە هێناوێتی لەشفرۆشیان پێ ئەکا ئەیانهێنێتە سەر شاشە، ئەیانناسێنێ، نرخیان بەرز ئەکاتەوە و جۆرێک لە بازاڕسازیان بۆ ئەکا. کە ئەمە مەفروز وابوو شوێنێکی مەعنی وەکوو وەزارەتی ڕۆشنبیری و لاوان وردتر دیقەتی ئەمەی بایە و ئیشی لەسەر بکردایە و نەیهێشتایە ئەمە بە بێ فلتەر بڕوایە، بە بێ باج بڕوایە. چونکە ئەگەر وابێ ئەو کاتە هەموو بازرگانێک ئامانجی ئەوەیە کە زۆرترین قازانج بەدەست بێنێ. بەڵام کاتێک کە تۆ میدیا ئەکەیتە وەسیلەیەکی زۆرکردنی قازانجەکەت بەڕاستی کاریگەری نەرێنی دوورمەودای ئەبێ لەسەر وەرگرەکانێک کە لە کۆتاییشا ڕەنگە ببێتە هۆی هەڵوەشانەوەی شیرازەی کۆمەڵگا و خێزان و و لەوێشەوە بپەڕێتەوە بۆ زۆر کەرت و کایەی دیکە. کە تا ڕادەیەکیش ئەوانە تاکو ئێستا بەدی هاتوون. باسێکم لە نامیلکەی دەرگاوان بۆ بکەیت. گۆڤاری دەرگاوان. گۆڤار. وەرزی دەرەچێت؟ خۆت سەرنووسەری ئەو گۆڤارەی؟ بەڵێ ئێمە لەبەرئەوەی درکمان بە گرنگی پەروەردەی میدیایی کرد لە هەرێمی کوردستانا و پێشتر چەند جارێک ئاڕاستەی لایەنی پەیوەندیدارمان کرد کە زەڕوورە بەڕاستی ئیش لەسەر بکرێ وەکو مەنهەج وەکو خوێندن ئەوانە بەڵام هیچی نەهات بە دەنگمانە بۆیە ئێمە وەکو ڕێکخراوی چاودێری میدیای کوردی کە ڕێکخراوێکی قازانجنەویستی سەربەخۆیە لە 2017 وە دروست بووە بیرمان لە دەرکردنی گۆڤارێکی تایبەتمەند بە پەروەردەی میدیایی کردۆتەوە کە لە مێژوو ڕۆژنامەگەری کوردیدا یەکەمین گۆڤارە. ئەم گۆڤارە تیشک ئەخاتە سەر چی؟ تیشک ئەخاتە سەر دوانزە دەرگای جیاواز کە هەر یەک لەو دەرگایانە گرنگن بەڕاستی بۆ ئێستای میدیا لە هەرێمی کوردستان. یەکێ لەوانە خوێندن و پەروەردەی میدیاییە کە مەفروزە ئەو کەسانەی کە ئێنە ناو بواری ڕاگەیاندن و ڕۆژنامەگەری یا لە فێرخوازن لە نێوەندە ئەکادیمیەکانەوە ئەخوێنن مەفروزە لە ڕووی تیۆریەوە update ببنەوە دوایین تەتەوڕاتەکان دوایین گەشەسەندنەکانی بواری ڕاگەیاندن و ڕۆژنامەگەری چییە پێویستە ئاشنا بن بۆیە ئێمە لێرە لە یەکێ لە تەوەرەکان ئیشمان لەسەرەوە کردووە خوێندن و پەروەردەی میدیایی بە کوێ گەیشتووە و چۆن ئیشی لەسەر ئەکرێ. بابێکی دیکە کە ئیشمان لەسەر کردووە ڕێنمایی و هۆشیاری میدیاییە. ڕێنمایی و هۆشیاری میدیایی ڕاستە ڕەنگە کەسێک ڕۆژنامەوان بێ چەند ساڵێ لە بوارەکەیا ئیشی کردبێ بەڵام هەندێ بوار هەیە کە تازە ئەچێتە ناوی هیچ جۆرە ڕێنماییەک هیچ جۆرە هۆشیاریی لەسەر نەبێ. دیارترینیان بۆ نموونە ئێمە یەکەم جار بوو میدیا بچێتە ناو شەڕی داعشەوە یانی بەبێ ئەوەی هیچ background ێکمان هەبێ لەسەر ئەوەی کە پەیامنێری جەنگی چۆنە، ڕووماڵکردنی بەرەکانی جەنگ چۆنە، چۆنەتی خۆپاراستن و ئەوانە هیچ هینێکمان نەبوو، بۆیە زۆر جار ئەمانبینی قایدێکی عەسکەری بەبێ ئەوەی هۆشیاریی میدیایی هەبێ، بەشێکی زۆری زانیاری کە وەکۆڵێ زیانی ئەیا لە ئاسایشی نەتەوەییمان لەوەی کە بۆ نموونە ژمارەی هێزەکانی پێشمەرگەی ئاشکرا کرد، جۆری تەقەمەنی و ئەو چەکانەی کە هەیان بوو ئاشکرا کرد، سەنگەرەکانی ئاشکرا کرد و پلانەکانی هێزی پێشمەرگەی ئاشکرا کرد کە ئەمانە بۆ هێزێکی وەکو داعش زۆر جار ئەگەر سەیری کەناڵەکانی میدیای کوردی بوایە بکردایە بەسی بوو بۆ ئەوەی کە مەسەلەن بتوانێت پلانەکانی خۆی زانیاریەکان وەرگێ بۆیە ئێمە لەم گۆڤارەیە ڕێنمایی و هۆشاری میدیایی لە بوار و بابەتی جیاوازە بڵاوەکەینەوە وەکەوە بابەتێکی دیکە تێز و توێژینەوەی میدیایە کە مەفروز وایە ئەو خەوشانەی کە من و تۆ باس دەکەین، ئەو پاشاگەردانی کە هەیە، ئەمانە توێژینەوەی زانستییان لەسەر بکرێ و ئێمە لەم گۆڤارەیا بەشێک لەو خەلەلانەی کە هەیە توێژینەوەی زانستی لەسەر کراوە لە هەر ژمارەیەکا بەشێکیان بڵاوەکەینەوە. مژار و مێزگردی میدیایی کە ئەمەش تەوەرێکی دیکەیە کە گۆڤارەکە ئیشی لەسەر ئەکا، ئەو کێشانەی کە هەن بە بەردەوامی مێزگردیان بۆ ساز ئەکرێ و شەنوکەوەکرێن لە ڕوانگەی پسپۆڕانەوە، لە ڕوانگەی کەسانی شارەزا و لێرەیا بڵاوەکرێنەوە. دیدار و دیفچوونی میدیایی ئەو کێشە و گرفتانەی لە بواری میدیایا هەن لە کوردستانە، بۆ نموونە کێشە و گرفتی یاسایی یا پیشەیی، بۆ نموونە ئەوە نزیکەی ساڵێک زیاترە پەرلەمانی کوردستان ئەیەوێ یاسایەک بۆ ڕێکخستنی میدیای ئەلکترۆنی لە هەرێمی کوردستان دەرکەین، ئێمە بەدواداچوونی بۆ ئەکەین، دەقی پڕۆژە یاساکە بڵاوەکەینەوە و ئارای جیاوازی خەڵک لەسەر ئەم پڕۆژە یاسایە و کەم و کورتیەکانی، باشیەکانی لێرەیا بڵاوەکەینەوە بۆ ئەوەی ڕای گشتی ئاگادار بێت لەم پرۆژە یاسانەی کە هەیە یا هەندێ جار ئەو یاسانەی کە دەرچوون بۆ نمونە یاسای ژمارە 35 یاسای مافی بەدەستهێنانی زانیاری ئەمانە ئەکەین بە بابەتێک بۆ شەن و کەوکردن و بیروبۆچوونی شارەزایان لەسەر بکرێن ئایا زەرورە بۆ نمونە هەموار بکرێتەوە یا زەرور نییە ئەگەر زەرورە چۆن و بە چ شێوەیەک ئەگەر زەروریش نییە دیسان چۆن و بە چ شێوەیەک. هەڵبژاردە و هەڵسەنگاندنی میدیایی ئێمە هەندێک جار ئەو. خەوشە گەورانەی کە لە میدیایا ڕوێیە پسپۆڕانی بوارەکە ئێن تەحدیدی ئەکەن جۆری خەوشەکە جا ئایا یاساییە یا پیشەییە دیاری ئەکەن و هەڵسەنگاندنی بۆ ئەکەن و پێشنیاز ئەخەنە ڕوو بۆ ئەوەی کە ئەم خەوشە یا ئەم خەلەلە میدیایی کە هەیە دووبارە نەبێتەوە ئیشی لەسەر بکەن. بابەتێکی دیکە ڕاز و ڕێبەری میدیایی بۆ نمونە ئێمە ڕێبەرێکی میدیایی بۆ ڕۆژنامەوانێک کە ئێتە بواری ڕاگەیاندن و بەشێک لەو وشە و دەستەواژانەی کە هەیە چۆن و بە چ شێوەیەک بەکارێن بۆ نمونە ئێمە لەم لە ژمارە یەکیا هینێکمان بڵاو کردێتەوە ڕێبەرێکی میدیاییمان بڵاو کردێتەوە کە نزیکەی 162 وشە و دەستەواژەی لە میدیای کوردی دەستنیشان کردووە کە بەشێکیان نەگونجاون لە ڕووی یاساییەوە و لە ڕووی پیشەییەوە بەکار بێنرن و پێشنیاز کراوە ئایا ئەم وشەیە بەدیلەکەی چی بێ بەکار بێنرێ یاخود ئەگەر بەدیلمان نەبێ پێشنیازی ئەوە کراوە کە لاببرێ هەر بەکار نەهێنرێتەوە بۆی دووچاری لێپیچنەوەی یاسایی و پیشەیی نەبێت. بابێکی دیکە کە ئیشمان لەسەر کردووە دۆز و دۆسیەی میدیاییە، یانی هەندێک جار وەکو وتمان دۆسیەیەکی میدیایی ئەوروژێنی فی سەبیلی ئەوەی شارەزایان یا پیشەوەران لە مەجالەکەیا قسەی لەسەر بکەن و بەرچاو ڕوونی زیاتر هەبێ. بابێکی دیکە کاریکاتێر و تەنزی میدیاییە کە ئێمە زۆر ئیهتیماممان پێ داوە، ئەگەر دقەت بەی هەم لە بەرگەکەوە بەرگی یەکەم و بەرگی کۆتایی هەر بە کاریکاتێرە و لە ژمارە دووە 99% گۆڤارەکە ناوەڕۆکەکەشی هەر کاریکاتێرمان بەکارهێناوە لەبەرئەوەی پێمان وایە یەکێکە لەو ژانرانەی ئەگەر بە وشە نەتوانرێت تەعبیری لێ کەی لە ڕێی کاریکاتێرەوە ئەتوانی تەعبیری لێ کەی و پەڕاوێزکراوە بۆیە ئەمانەوێ بە جۆرە لە جۆرەکان بهێنینەوە بەرباس. بابێکی دیکە وشەدان و فەرهەنگی میدیاییە، هەندێک لەو دەستەواژە و وشانەی کە مەفروزە لە ڕاگەیاندنا ئیشی لەسەر بکرێ و بەکار بێنرێ کامیان گونجاوە کامیان ڕاستە ئەو ئیشی لەسەر بکرێ. و بابێکی دیکە بواری پرۆژە و چالاکیە میدیایەکانە، چاپکراو و بەرهەمی میدیاییە کە هەموو ئەمانە لەم گۆڤارەیا ئیشی لەسەر ئەکەن، ئەم گۆڤارە گۆڤارێکی وەرزییە واتە سێ مانگ جارێک دەرەچێ، تایبەتمەندە بە پەروەردەی میدیایی و وشەی دەرگاوانمان بۆ هەڵبژاردووە، دەرگاوان کە لە عەرەبییا ئەبێتە حارس البوابە، لە ئینگلیزیا ئەبێتە gatekeeper، مەبەست لێی ئەو کەسەیە کە ڕێگە ئایا یا ڕێگە ئەگرێ لەوەی کە پەیامێکی میدیایی چاپ و پەخش و بڵاو کرێتەوە. ئەم درگاوانە ئەشێ بەڕێزی بی، بەڵێ، ئەشێ بەڕێزێ بی کە پێشکەشکاری پڕۆگرامێکی، ئەشێ ئامادەکاری پڕۆگرامەکە بێ، ئەشێ ئەو کەسە بێ کە هەواڵەکان داڕێژێ، ئەشێ ئەو پەیامنێرە بێ کە زانیارەکان کۆ ئەکاتەوە، واتە ئەمانە کۆمەڵێ درگاوانن کە بەداخەوە ئێمە هەستمان کرد لە میدیای کوردی ئێستا وەکو پێویست ئیشی لەسەر ناکرێ، بۆیە لە ژمارەی یەکەما سەروتارەکەمان تەرخان کرد بۆ دەرگاوانی میدیایی و بێ بەهاکردنی ڕۆڵی لە میدیای کوردیا و ئیشمان لەسەر ئەوە کردووە. دوا پرسیارم بۆ تۆ ئەوە بێ گەر زۆر بە کورتی جوابم بەیتەوانێ. منێکی ڕۆژنامەنووس کە پێشتر لەو زانیاریانەی کە لە زانکۆیا خوێندومە یان لە هەر شوێنێکی ترا خوێندومە لە خولەکا خوێندومە بەسم نەبووە بۆ ئەوەی ببم بە ڕۆژنامەوانێکی پڕاوپڕ. ئەو کتێبە وام لێ ئەکات پڕ زانیاری بم؟ بەڵێ ئەمە گۆڤارێکە وەک وتمان تایبەتمەندە تایبەتمەندە بە بوارە بە دڵنیایەوە تۆ ئەگەر ئەم گۆڤارە متابعەی کەی بیخوێنیتەوە و پێڕەوی ئەو ڕاسپاردانە بکەی کە تیایەتی لە ڕووی تیۆریەوە لە ڕووی تیۆریەوە بەڵێ بانکی زانیاری جەنابت وەکو ڕۆژنامەوانێک هەم update دەبێتەوە هەم زانیاری تازەی ئێتە سەر هەم بیروبۆچوونی جیاواز ئەتوانێت سوودی لێ وەرگرێت، بەڵام بە پراکتیکی ئەوە ئەکەوێتەوە سەر ئیشکردنت لە مەیدانەکە و تا چەند ئەو بابەتە تیۆریانەی کە وەری گرتووە جێبەجێیەکی و هەموو کەسێکیش وەکوڵێ لە مەیدانی ئیشکردنا دەرەکەوێ کەم و کورتەکانی چییە ینی تۆ ناکرێت تەنها بڵێ من بانکی زانیاریم زۆر دەوڵەمەنە بەڵام بەبێوەی هیچ بەرهەمێکە دەبێت هیچ ئیشێکە دەبێت ئێستا تۆ بەرنامەیە پێشکەشەکەی دوایی کە سەیریەکەیتەوە بەشێک لە کەم و کورتەکانت درک پێیەکەی بۆ بەرنامەی داهاتوو هەوڵەدەی دووبارەی نەکەیتەوە وردە وردە ئەمە بەرەو ئەوە ئەڕوای کە ئەو کەم و کورتانەی هەتا بۆ نمونە لە چۆنێتی دانیشتن لە چۆنێتی پرسیارکردن لە چۆنێتی پێشوازیکردن لە میوان، لە چۆنێتی بەستنەوەی وەڵامی میوانەکە بە ناوەڕۆکی پرسارەکان و واقعی ئەو شوێنەی کە تۆیا تیاژی بۆ نمونە کوردستانە یا ئەوانە و جۆری پەخشەکەت یانی هەندێ جار تۆ هەندێ پرسارەکەی بێ ئاگاداری ئەوە بێ ئەم پەخشەی تۆ تا کوێ بڕاکە یانی پرسارێ ناکەی بۆ هاوڵاتییەک بێ کە لە ئەوروپا دانیشێ چونکە پەخشەکەی تۆ نایگاتێ پرسارێک ناکەی کە پەیوەندی هەبێ بە بوارێکەوە کە لە کوردستانە نەبێ بۆیە ئەبێ ئاشنابی کە سنووری پەخشەکەت و سیاسەتی میدیایی کەناڵەکە چۆن و بە چ شێوەیەکە لەو چوارچێوەیە پرسیارەکەی و بەرنامە ئامادەکەی و بەرهەمی میدیایی بەرهەمێنی. بەڵێ زۆر سوپاس بۆ دکتۆر شوان ئادەم ئەیڤەست کە ئەمڕۆ لەگەڵما بووی سوپاس بۆ زانیاریەکانە بەڕاستی جێگەی بایەخ بوون سوپاس بۆ بینەرانیشم کە تاکو ئێستا لەگەڵما بوون هیوادارم هەموو کاتێکتان هەر خۆشی بێت.